ان اللە لا ينزع العلم من صدور العلماء انتزاعا. فەرمی الله سبحانه وتعالى زانست لە سنگی زاناکانە دەرناکە بەوە عیلم نەمێنێ، نا، فەرمی ولكن بقبض العلماء، بەڵکو زاناکان وەفات پێکا و گێڕێتەوە بۆ لای خۆی. بۆ باشە قەدریان نەماوە لە ناو خەڵکە، قەدریان نەماوە لە ناو خەڵکە. مشریکێکی قەبر پەرست ئەڵێ سوفیانەین، ڕازیەین، لالەکائی و بەربەهاری و ئیبن بەتتەوەمانە هەمووی لای ئێمە مجەسەمن، بێقیبەتن، ئاوایان پێڵێن. سوفیانەین زانی کێن؟ مامۆسای شافعی و مالک و ئەحمەدوان. ڕازیەین تەلەبێوان. ئەمانە لابەی حەدیث نامێنێتەوە لە ئیسلامە، هەموو ئێمە گێڕاویانەتەوە. باشە کەسیش پێی ناڵێ قسە بە عولەما ئەڵێ، کە تۆ باسی دەجالێک ئەڵێن قسە بە عولەما ئەڵێ. باشە کەس بەوان ناڵێ قسە بە عولەما ئەڵێ، کە تۆ باسی دەجالێکی ئەڵێ دەجالەوە کەذابە. ئێستا باسی ئەم مشریکاکەی خەڵک قسە بە عولەما ئەڵێ. خەڵک چۆن لێی تێک چووە ناتوانێ عالمەکەی خۆشی بناسێتەوە، تەنانەت بێ ئاگایە نەچووە مێژووی ئیسلام بخوێنێتەوە، هەر مێژووی محەدیثین بخوێنەرە بزان کێ، بزان کێ اعتیباری هەبووە لە لای سەلەف و کێ بە عالم دانراوە. نا هیچ نازانێ، هەر لە خۆیەوە قسە ئەکا. بۆیە تەماشا بکە ئاوای لێ هاتووە خەڵک.